ئێمەتان نەبێ و ئەم کاتە هەموو کاتێکتان باش. خۆشحاڵین کە ئەمڕۆش لە پرۆگرامێکی نوێدا و بە شێوەیەکی ڕاستەوخۆ بووینەوە میوانی ماڵەکانتان. خۆشەویستان، هەروەک دەبینین تا ئێستا ئێمە لە یەکێک لە خوێندنگەکانی سلێمانین، کۆلێژی سلێمانی کچان، کە یەکێکە لە خوێندنگەکانی سەر بە یونایتد ساینس. کۆلێژەکانی یونایتد ساینس ساڵانە هەڵدەستێت بە ئەنجامدانی پێشبڕکێیەکی پڕۆژەی زانستی لە ژێر ناونیشانی ئینپۆ، کە ئەم پڕۆژەیە لەلایەن خوێندکارانەوە زیاتر ئەنجام دەدرێت و پڕۆژەکان و بیرۆکەکانی خوێندکارانن و چەندین بوار لە خۆ دەگرێت لە بواری کیمیا، فیزیا، بیرکاری، تەنانەت زیندەوەرزانی، کۆمپیوتەر، دیزاین، ژینگە و چەندین بواری تر لە خۆ دەگرێت و هەروەک دەبینن کە ئێستا بەشێک لەو خوێندکارانەی کە پڕۆژەکانیان ئەنجام داوە و سەرکەوتوو بوون لە ئەنجامدانی پڕۆژەکانیان لێرە ئامادەین. ئینجا ئێمە باس لە پڕۆژەکان دەکەین و دواتر خوێندکارەکان خۆشیان دەدوێنین. کەم ستافەکەتان ئەکەم کە خوێندنگەکەی ئێمەتان بەسەر کردەوە و تیایا ئەم خوێندکارانە بتوانن ئەو پڕۆژانەی کە کردوویانە پیشانی بدەن. پڕۆژەی ئۆڵۆمپیاتی زانستی ئیمپۆ ئۆڵۆمپیاتێکە وەکو بەڕێزتان ئاماژەتان پێکرد بۆ ماوەی 18 ساڵە یونایتد ساینس لە سلێمانی ئەنجامی دەدات. ئەم پڕۆژەیە، ئەم ئۆڵۆمپیاتە با بڵێین تیایا لە حەو بوار لە 10 بواری جیاوازا خوێندکارەکان دەتوانن پڕۆژەکانیان تەقدیم بکەن. پڕۆژەکان خۆی لە چەند بوارێکی جیاواز دەگرێتەوە وەکو کیمیا، فیزیا، زیندەوەرزانی، ژینگەدۆستی، دیزاین، کۆمپیوتەر، ئەکرێ بابەتی پزیشکی بێت. خوێندکارەکان هەڵدەستن بە ئەنجامدانی پڕۆژەیەک، گرفتێک دەدۆزنەوە لە کۆمەڵگەیا، بتوانن چارەسەرێکی زانستیانە بۆ ئەم پڕۆژانە بکەن، بۆ ئەو گرفتە بکەن. ئەمەش بەرهەمی سێ مانگ چوار مانگی خوێندکارەکانە. واتە لە سەرەتای دەستپێکردنی ساڵی نوێوە وردە وردە خەریک بوون. بەدڵنیاییەوە لە دوای دەستپێکردنی خوێندنەوە خوێندکارەکان دەست دەکەن بە پڕۆژەکانیان خاریج بە وانەکانیان، وانەکانیان دەخوێنرێت بەڵام خاریج بەوە بۆی خوێندکاران بتوانن شتێکی تازە بهێننە کایەوە. بەڕێزتان پرسیاری ئامانجەکەتان کرد، ئامانج لەم شتە چییە؟ ئامانجی سەرەکی ڕێکخستنی ئەم ئۆڵۆمپیاتە ئەوەیە کە خوێندکاری داهێنەر دروست بکەین، بەڕاستی کەسانی لێهاتوو داهێنەر بتوانن کە بەرهەمی دەستی خۆیان ببینن، ئێمە زەمینەیان بۆ سازەکەین لە ڕێی ئەم ئۆڵۆمپیاتەوە بتوانن بیرێکی داهێنەرانەیان هەبێ، زانستخواز بن، بچنە مەجالەکانی زانستەوە و دەرگای تاقیگەی خوێندنگایان بۆ بکەینەوە بۆ گشت خوێندکارەکان کە تیایا ئەو داهێنانە و ئەو بیرۆکانەی کە یە بە خەیاڵیانە بتوانن لە عەرزی واقیعا جێبەجێی بکەن لە ڕێی پڕۆژەیەکەوە و لە دواییشا دوای ئامادەکردنێکی زۆر ئۆڵۆمپیاتەکە ڕێکدەخرێت. خۆشبەختانە ئۆڵۆمپیاتەکە 26 ی دوو شەممەی پێشوو ئەم ئۆڵۆمپیاتە ڕێکخرا، خوێندکارەکان تیایا پڕۆژەکانیان عەرز کرد و بە سەرکەوتوانە کۆتایی هات ئەمساڵ. بابەتەکان ئێوە بۆیان دەستنیشانەکەن یاوە تا خۆیان سەرپشکن لە هەڵبژاردنی بابەتەکە و بیرۆکەکەی خۆیانە چی بێت ئەوە ئەکەن ئەنجامی؟ لێرەیا خوێندکار سەرپشکە لەوەی کە ئەیکات، بەڵام بە ڕاوێژ لەگەڵ مامۆستاکەیا. مەبەستمە بڵێم ئەکرێت بۆ ئەوەی پڕۆژەکە سەرکەوتوو بێت بتوانێ مەدالیا بەدەست بێنێت، ڕاوێژ لەگەڵ مامۆستاکەیا کات، مامۆستاکان چونکە زانیاری زیاتریان هەیە لەسەر ئەوەی چ پڕۆژەیەک دەتوانێت مەدالیای باشتر بەدەست بێنێت، لەگەڵ بە ڕاوێژ لەگەڵ مامۆستاکەیا ئەتوانێ خۆشی ئەتوانێ بیکات و هەندێک جاریش مامۆستاکە پڕۆژەی هەیە ئەتوانێ بە هاوبەشی لەگەڵ خوێندکارەکەیا دەیکات. باشە مامۆستا لە دوای ئەوەی کە پڕۆژەکەیان ئەنجام با هەڵسەنگاندنەکان چۆن ئەبێت بۆ پڕۆژەکان یاخود پێوەرەکان چین بۆ ئەوەی کە پڕۆژەیەک سەرکەوتوو بێت هەڵبژێرێت؟ پڕۆژەکە لەسەر چەند تەوەرێک با بڵێین بنەمایەک تەقیمی بۆ کرێ و هەڵسەنگاندنی بۆ کرێ، گرنگترین ئەو هەڵسەنگاندنانە ئەوەن، ئایا لە عەرزی واقیعا ئەم خوێندکارە کە پڕۆژەکەی کردووە جێبەجێ ئەکرێت یان نا؟ یانی بۆ نمونە چووە تاقی کردۆتەوە یا تاقی نەکردۆتەوە؟ بۆ منە پاش کەمێکی تر بینەر دەبین خوێندکارێکمان دەرمانێکی دروست کردووە دەڵێت چارەسەری ئازار ئەکات، ئازار شکێنە، مەڵحەمێکی دروست کردووە. ئایا تاقی کردۆتەوە یان نا؟ چی ئەیسەلمێنێ کە تاقی کردۆتەوە؟ ئەگەر بیسەلمێنێت ئەوە هەلی بەدەستهێنانی نمرەی بەرزتری دەبێت. ئەمە خاڵێکیان. خاڵێکی تر چەندێک خوێندکارەکە هەوڵ و ماندووبوونی یاوە بۆ ئەوەی پڕۆژەکەی بەجێ بگەیەنێت، ئایا چەنی کات بەسەر بردووە لەگەڵیا، ئەکرێت لەگەڵ مامۆستاکەیا بێت یاخود لەگەڵ خوێندکارەکەی هاوڕێیا بێ، چەندێک توێژینەوی خوێندۆتەوە، چەندێک. بەدواداچوونی کردووە بۆ ئەم پرۆژە، چۆتە شوێنی جیاواز تاقی کردۆتەوە، ئەمانە چەند پێوەرێکن بۆ ئەوەی کە پرۆژەکە سەرکەوتن بەدەست بێنێت یاخود نا. ها ئەکرێت پرۆژەکە شتێکی تەقلیدی بێت، بەڵام کاتێک دەبینرێت خوێندکارەکە شتێکی چاکی کردووە، شتێکی زۆر باشی کردووە، ئەو کاتە ئەویش نمرەی بەرز بەدەست دێنێ. لە هەمان کاتا ئەگەر تەقلیدی بێ نمرە بەدەست هێنێ یاخود تۆ تا بێ گۆڕانکارییەکی تێدا کردبێت ئەو کاتە. بە دڵنیایەوە تەقلیدی بێت چانسی بەدەستهێنانی نمرەی بەرزتری کەمترە، بەڵام هەندێک کاری تەقلیدی هەیە داهێنانی تیا کردووە لە کارە تەقلیدیەکەیا، ئەم جۆرە پڕۆژانە شانسی بەدەستهێنانی نمرەیان بەرزترە بەڕاستی. لیژنەی دادوەران ئایا هەمووی کورد بوون بڵێ لە سلێمانی و هەرێمی کوردستان بوون یاخود تا دەرەوەی هەرێمی کوردستانیشی تێدا بوو کە پسپۆڕییان هەبووە لە هەریەک لەو پڕۆژانەدا ئێوە بانگتان کردووە وەکو لیژنەی دادوەر هەڵسەنگاندنیان کردبێ؟ لیژنەی دادوەری پێکهاتووە لە چەند مامۆستایەکی پسپۆر، ئەمساڵ ئێمە ساڵانی پێشوو لەگەڵ بە هاوبەشی لەگەڵ زانکۆکانی سلێمانییە لەگەڵ ستافێکی مامۆستایانی زانکۆی سلێمانی و زانکۆ ناحکومیەکانی تر هەڵدەستان بە تەقیمکردنی پڕۆژەکان بۆ ئەوەی چونکە لایەنێکی ئەکادیمی هەیە بەڕاستی پڕۆژەکان. ئەمساڵ خۆشبەختانە دەرفەتی ئەوە نەبوو لەگەڵ بە هاوبەشی لەگەڵ زانکۆی تیشکی نێودەوڵەتی هەروەها ستافی بەشێک لە ستافی مامۆستایانی زانستی United Science هەڵستان بە دروستکردنی لیژنەیەک ئەو لیژنە هەڵسەنگاندنی بۆ پرۆژەکان کرد. بەڵێ ئەو پرۆژانە کە لێرە ئەنجام دراوە تەنها ئامادەکاری یاخود ئەوەتا ئەنجامدانی پرۆژەکە لە نێو خوێندنگەکە و لە نێوان خۆی و مامۆستاکەیا بووە یاخود ئەوەتا هاوکاری لە دەرەوەی خوێندنگاکەش وەرگرتووە ئیتر ئەگەر لە ناوەندێکی ئەکادیمی بێت یاخود پسپۆڕێ بێت ڕاوێژی پێ کردووە. ئەو بەشەی ئەکەوێتەوە سەر خوێندکارەکە یاخود دەکەوێتەوە سەر پڕۆژەکە بەپێی ئەو ئیمکانیاتانە ئێمە لە هەر قوتابخانەیەکی United Science تاقیگە هەیە ئیمکانیەت ڕەخساوە بۆ خوێندکارەکان تاکو پڕۆژەکانیان تیایا دروست بکەن. هەندێک پڕۆژە هەیە پێویستی بە تاقیگەی بەرزتر هەیە، تاقیگەی بایۆلۆجی هەیە تیایا تێست بکرێ، هەندێک ئامێری تر هەیە کە لە خوێندنگەکانی ئێمەیا نییە، خوێندکاران دەتوانن دەچنە ئەوێوە پڕۆژەی تیا پاش کەمێک تر بەڕێزتان دەیبینن کە خوێندکار چۆتە تاقیگەیەکی ناو شاری سلێمانیەوە لەوێ بە هاوبەشی لەگەڵ دکتۆرەکانە ئەو پڕۆژەی کە کردوێتی تێستی کردووە بزانێ ئەکرێت لە عەرزی واقیعا جێبەجێ بکرێت یاخود نا، خۆشبەختانە سەرکەوتوو بوون لەوە. کەواتە بەپێی ئیمکانەتەکان هەندێک لە ناو قوتابخانە دەکرێت، چونکە ئێمە ئەو پەڕی توانای خۆمان ئەخەینە گەڕ بۆ ئەوەی خوێندکارەکان دەرفەتی ئەوەیان بۆ بڕەخسێ لە ناو تاقیگەیا شتەکە بکەن. بەڵێ، کەواتە ئەتوانین بڵێین ئەم پڕۆژانە و ئەم خوێندکارە ئازیزانە کە ئێستا لێرەن، لەگەڵ ئەوەی کە سوود و گرنگیەکیان بۆ خۆیان هەیە لە داهاتوودا، هەڵبەتە کاریگەریان لەسەر کۆمەڵگاش دەبێت و توانین بڵێین کۆمەڵگا پێشەخەن. بە دڵنیاییەوە، بە دڵنیاییەوە. هەندێک جار بیرۆکەی زۆر زۆر گەورە دێتە کایەوە لەلایەن مناڵێکەوە، یەعنی ئەکرێت ئەو بیرۆکەیە ڕێڕەوی مرۆڤایەتی بگۆڕێت، چونکە دونیابینی مناڵ دونیابینیەکی زۆر زۆر فراوانە، دەتوانن هەندێک لایەن هەیە کە بتوانن تەسەوڕی بکەن، تەخەیولی بکەن کە بەڕاستی کەسانی تر نەتوانێت ئەوە بکات. ئەوەی ئێمە ئەیکەین دروستکردنی مەجالێکە تاکو پانتایی بیرکردنەوەیان فراوانتر بێت، تاکو مەجالێک بدۆزینەوە ئەو خەیاڵانەی کە ئەیانەوێت بیهێنن لە عەرزی واقیعا جێبەجێی بکەین. بەڵێ دەستەکانت خۆش بێ مامۆستا دەرنا. پێم خۆشە بڕۆینە لای پڕۆژەکان یەکە یەکە بەسەریان بکەین و بۆمان باس کەن بزانین لە چی پێکهاتوون. جانی سڵاو لێبێ باسێکی ئەم پڕۆژەیەمان بۆ کە بزانین ئەم پڕۆژەیە چی لە خۆ گرێت. کاری چیە؟ باشە. من ناوم کەژۆیە لە پۆلی هەشتم لە ناوەندی لە خوێندنگەی ناوەندی کچان دەخوێنم. باشە. هەر وەکو ئەزانن زۆر شوێن هەیە لە جیهاندا لە لە شێوەی هەڕەم لە شکڵی هەڕەم بۆ نمونە هەڕەمی جیزە لە لە میسڕ لەگەڵ مۆزەخانەی لوڤەر لە پاریس بەڵام بۆچی شێوەیان بە شکڵی هەڕەم دروست کراوە ئەو پرسیا جوابە ڕاستەکەی ئەو پرسیارە پڕۆژەکەی منە. ئێستا جیاوازی نێوان ئەم دوانە چییە؟ ئەمەیان هەر بۆ جیاوازییەکەیەتی برام نا بۆی جیاوازی ئەم دوانە بکەی یانی بۆی بزانی کە ئەمە ئیشی چیە. بۆ نیشاندانی ئەو research ەی کە من کردومە ئەو research ەی کە لەسەر ئەم بابەتە کراوە هەڕەمێکی تەختە و شوشەت لەبەردەمایە کە میوە سەوزەی تیایە بۆ 48 سەعات تێم کردووە ئینجا وەکو ئەبینی میوە سەوزەکە لە ژوورێکی تاریکا دامناوە میوە سەوزەکەی ناو ئەمە عەیبی نییە بەڵام ئەمە چون زۆر دەمێک نییە تێم کردووە بۆیە خراپ نەبووە بەڵام وەکو ئەبینی پرتەقاڵەکەی ناو ئەمە کەڕووی کردووە تەماتەکەوشی ترشاوە لەبەر ئەوەیە کە هەڕەم نەوعێک ئێنەرجی ڕادەکێشێت پێی ئەڵێن وزەی. Radioactive یاخود Electromagnetic ئەو نوعە ئەنەرجیە بۆ هین با بۆ دروستکردنی دەرمان ئەکادێمی و بۆ ڕاکێشان و دروستکردنی کارەباش بەکاردێت بەڕای من بینایەک لە کوردستانا دروست بکرێت بە شێوەی هەڕەم زۆر زۆر باشە بێت بۆ جیهانیش و یانی بۆ وڵاتەکەمان لەبەرئەوەی کە هەڕەم یانی ئەنێرجی attract ئەکا و ئەتوانین بیکەین بە مۆزەخانە وەکو مۆزەخانەکە کە لە پاریسێ لە شکڵی هەڕەم ئینجا کە شتەکانی تێکەین زیاتری پێچێ بۆی کۆن بێ ئەوەش ئەو هۆکارەیە کە میسرێ کۆنەکان جەستەی پاشا کۆنەکانیان لەناو هەڕەما نێشتووە بۆ بۆی ئەوەی کە جەستەکانیان زیاتریان پێ بچێ بۆی شیبنەوە ئێستا گەر سێرکەی لەوانەیە جەستەکانیان جار شی نەبووبنەوە بە تەواتی کە 4000 ساڵیشی بەسەرا چووە ئەوە لەبەر هەڕەمەکەیە کە ئەنێرجی attract دەکات. باشە ئەمە بەس تەنها بۆ سەوزە و میوە ئەبێ یاخود بۆ نەخێر من خواردن بە گشتی بۆ دانەوێڵە بۆ گۆشت بۆ میوە بێ؟ من بە میوە و سەوزە تاقیم کردۆتەوە بەس بە بۆ خواردنی تریش ئەبێت. تاقیت کردۆتەوە بە خواردنی تر؟ نا بەس بە میوە و سەوزە تاقیم کردۆتەوە. یانی لە بیرۆکەتایە بۆ وانیش تاقی کەیتەوە بزانی بەڵێ ئەبێت یان نا؟ بەڵێ. ئەم بیرۆکەیەت ئەگەڕێتەوە بۆ کەی یانی چەنێکە سەرقاڵی ئەم بیرۆکەیت و بە دوایە گەڕێی test ەکەی؟ من پرسیارم لە خۆم کردووە یەعنی بۆچی بە شێوەی هەڕەم کراوە؟ لەگەڵ کەسوکارەکەما یارمەتیان نام کە ئەم پڕۆژەیە بدۆزمەوە. سوپاسێکی مامۆستا گۆرانیش ئەکەم لەبەر ئەوە. بیرۆکەکە هەموو مەعی ڕاستیەکەی مامۆستا گۆران یەیمێ ئینجا خۆشم دروستم کرد باوکم خۆی ئەندازیارە دیزاینی کرد و یای بەکرد. یەعنی باوکە هاوکارێکی باشی. بەڵێ بەڵێ. لێرەوە دەستخۆشی لێ بکەین. سەرکەوتوو بی زیاتر سەرکەوتوو بی چونکە ئێستا زۆر سەرکەوتووی. سوپاس. با بێینە لای ئەم پڕۆژەیان کامتان بۆمان باس دەکەن سەرەتا؟ سڵاو. من پەریا، ئەمەش هاوڕێم شاد محەمەد عەلی، ئێمە پێکەوە بە پڕۆژەی clean energy واتە وزەی پاک بەشداریمان کرد و توانیمان مەداڵیای silver بەدەست بهێنین. باشە ئێستا باسێکی پڕۆژەکەمان بۆ بکە چی لەخۆ گرت؟ ئەم پڕۆژەیە چۆن وەرگیراوە؟ یەکەم جار بیرمان لەوە کرد، من بیرم لەوە کردەوە ئەگەر نەوت نەمێنێ لە دنیایا چی ڕوو ئەیا؟ یەکەم شت بە مێشکما هاو ئەوە بوو کە تاقەی ئەتۆمیمان هەیە، وزەی ئەتۆمی، بەڵام لە هەمان کاتا ئەبێ بیر لیش لەوە بکەینەوە چ کارەساتێ لە چێرنۆبڵ ڕوویا کە گەورەترین کارەساتە لە مێژووی مرۆڤایەتییا نابێ لە بیر کەینەوە بێ ئەزموونێ لە مێژوو پەیا بکەین بۆیە باشترین ڕێگا و سەلامەترین ڕێگا وزەی پاکە وزەی پاک وزەی خۆرەگرێتەوە لە هەمان کاتا وزەی باش ئەگرێتەوە زۆربەی وڵاتان لە دنیای ئەم وزەیە بەکار ئەهێنن و ئەم وزەیە وزەیەکی پاکە و دوورە لەوەی کە چۆن بڵێین گازی CO2 یان جۆرە شتانە بەرهەمێنێ. بۆ نموونە بۆ ئەمساڵ بۆ ئەمساڵ شاری دهۆک 4200 مێگاواتی کارەبای ویستووە، بەڵام حکومەتی هەرێمی کوردستان 3200 مێگاواتی بۆ بەرهەمهێناوە، پێویستی بە 1000 مێگاوات زیاترە بۆی کە بتوانین کارەبای شاری هەموو دهۆک بکەین. ئەبێ ئەم ڕەقەمە بزانین ئەم ژمارانە بە پێی شوێنی جوگرافی و لە هەمان کاتا بە پێی ڕێژەی دانیشتووان ئەگۆڕێت. بۆ بۆ نمونە بەس بۆ ئەمساڵ ئەگەر بتوانین کارەبای هەموو دهۆک دانێین پێویستمان بە 17,016 solar panel لەمانە ئەبێت لەم جۆرە ئەبێت بەس پارەی ئەم board ە ئەکاتە سێ ملیۆن و 3 ملیۆن 3 ملیۆن و 573,160 دۆلاری ڕێک ئەکا ئەزانم ئەڵێی پارەیەکی زۆر زۆرە. ئامار هەموویت ئامادە کردووە. بەڵا ئەڵێم زانم ئەڵێی پارەیەکی زۆر ئەمانە هەموو زمان بەس ڕێژەییە نزیکراوەیە چونکە ئەگۆڕێت. ئەگەر ئەمانە یانی بۆ نمونە زانم ساڵی زۆر گرانە ئەم پارەیە زۆر خەیاڵیە بەڵام ئێمە بێ شتە بزانین 25 ساڵ حکومەتی هەرێمی کوردستان بە هیچ جۆرێ ئەمە نە ئەگۆڕێ نە دەستی بۆ ئەبا تا 25 ساڵ دوای 25 ساڵیش ئەمە ئیش ئەکات تەنها لە سا بیستی کارەبا کەم ئەبێتەوە لە بەرهەمهێنانی ئەتوانین بڵێین یەک جار تێچوویەکی زۆری ئەوێت و بەرهەمێکی زۆر. بەرهەمێکی زۆری ئەبێت و ئێستەش ئەبێ بزانین حالیەن لەم کاتەی ئێستامانە یەک واتی solar panel یەکسا بە ئەتوانی بە 40 سەنت بیکڕی ئەمە یەعنی زۆر هەرزانە و بێجگە لەوەش ئێمە شاری سلێمانیمان هەیە لەگەڵ دهۆکا شاری سلێمانی و دهۆک ئەزانین شوێنێکی شاخاویە و بەپێی شوێنی جوگرافیەکەی هەوای زۆرە ئەتوانین لەمەشیانە ئەم جۆرە بەکاربێنین یەعنی. پیشانی کامێرەکەشی بە. یەعنی تۆرباین بەکاربێنین و لە هەمان کاتیشا با ئەزانم ئەوەی کە موهەندیسی مەعماری بێ کە تۆزێکە پێی ئەڵێن ئە ئەمە لە سەقفا دانێ زۆر بێزارە بێ پێی چونکە شێوەیە شێوازێکی زۆر ناشرینە ئەتوانین لە هەمان کاتا مەعمەلێ دانێین ئەمان بۆ دروست کردنی ئەمە بەڵام بە شێوازێکی جوان وەکو بە کوردی خۆمان پێ وترێ قرمیت بۆ ئەوەی سروشتی تر دەرکەوێ لە سەقفا و جوانتریش بێت و ئەم جیاوازی من پڕۆژەی من چیە لەگەڵ هەموو پڕۆژەکانی ئێرە ئەوەیە. پرۆژەکەی من تەنها کار لەسەر یەک شت ناکا، یەکەم شت کار لەسەر ئابووری ئەکا، بە ناڕاستەوخۆ کار لەسەر تەندروستی تۆ ئەکا، چونکە هەموومان زانین سەرەتان یەکێک لە ئینەکانی ژینگەیە و بێجگە لەوەش ئێمە توانین ئاو بپارێزین لێرە، چونکە خۆمان ئەزانین عێراق عێراق وڵاتێک نین کە بە ئاو دەوڵەمەند بین. لەبەر ئەوەی کە ئێستا لە بەنداوەکانا بۆ بەکار بۆ بەرهەمێنانی کارەبا ئاو بەکارەهێنن ئەتوانین ئەو ئاوە بپارێزین و ئەو ئاوە بپارێزین و کارەبای پێ بەرهەم نێنین بۆ خۆمان و بۆ شتی تر لە ڕێگەی ئەمەوە بتوانین کارەبای هەموو هەرێم و لە هەمان کاتیشا توانین هەناردەی کەن ئەگەر زۆر گەورە کرا سوپاس. ئێستا ئەم جیازە یان ئەم پڕۆژەی ئەلێرە چەنێک ئەتوانێ کارەبا بەرهەمێنێ؟ ئێستا ئەمە حالێ ئێستا ئیش ناکا چونکە لەبەرئەوەی کە خۆمان ئەزانین ئەمڕۆ کەش و هەوا تۆزێ نا نا مەبەستم ئەگەر لە. ئێستا ئەم پاتیە شەش سەعات تەحەمول ئەکا. شەش سەعات. شەش سەعات. باشە. بەڵام ئێمە پاتی گەورەترمان هەیە، پاتیە گەورەکان ئێستا پێشتر سێ ساڵ جارێ سیانە ئەکرا بەڵام ئێستا چونکە سیستەمی تازە هاتووە دە ساڵ جارێ بۆ هەشت ساڵ جارێ سیانەی ئەو پاتریە ئەکرێ بۆ من بۆ ماڵان باس ئەکەم و پاتریەکە بەزام 3400 سوڕەت تەئکیدم لەوەیانە بەپێی بەکارهێنانەکەیە بە تەحەمولی پاتریەکەش بەڵام ئەوەی هەیە ئەمە یەک جار پارەکە ئەی بەڵام یەک جارەکە بۆ ماوەیەکی دوور و درێژ بەرگە ئەگرێ یانی ئەوە نیە بڵێی ئێستا هەموو مانگ ئێمە شتێک ئەخوێنین لە ناو داراییە پێ وترێ جیاوازی بکە لە نێوان سامانە و لە نێوان قەرزە خەڵک زۆربەی جیاوازی لەوە ناکا گەر ئەتەوێ دەوڵەمەند بی ئەوە قسەیەک لە ناو Rich and Poor Dad لە ناو کتێبەکەیەتیەتی ئەمە بۆ چیە لەبەر چی تۆ ئێستا یەک جار پارەکەی بەڵام هەموو مانگ ئەمە پارەو بۆ گەڕێنێتەوە بەڵام تۆ هەموو مانگە پارە بە پترۆڵ ئەی یانی بەنزین و لەگەڵ نەوتا بەس بۆی کارەبا بەرهەم هەمان کاتیشا کارەبا بەرهەم ناهێنی بە 24 سەعات. ئەگەر حکومەت هاوکار بێ پرۆژەکە توانی گەورەکەی. بێگومان سێ ساڵیش گرنتی هەیە. و هەروەها ئێمە پرۆژەکەمان هاوڕێی ژینگەیە ئێمە ئەمانتوانی پلاستیک بە شێوەیەکی جوانتر مۆدێڵەکەمان دروست بکەین و پلاستیک بەکاربێنین بەڵام ئێمە تەختەمان بەکارهێنا بۆی کەمترین پلاستیک سەرف بکەین و و پرۆژەیەکی ژینگە پارێزانەیە. ئەگەر پلاستیکیش بوایە هەمان بەرهەم یەبوو؟ بەڵێ. بەڵام تەختەکە باشترە. بەڵێ. قسەتان ماوە؟ نەخێر زۆر سوپاس. دەستتان خۆش بێ. بێمە لای ئەم خاتوونە، فەرموون مایکەکە بگرە. زۆر سوپاس. باسێکی پرۆژەکەمان بۆ بکە. پرۆژەکەی من چارەسەری نەخۆشی سروشتیە، وەک ئەزانن سەدەف نەخۆشیەکی کوشندەیە و درێژخایەن و چارەسەری نیە لە هەموو جیهانا. چارەسەرەکەی ئێمەش چیە؟ لە بەکارهێنانی شتی سروشتی وەک ئەزانن دەرمان و حەب هەم ئیسفادەیە هەم زەرەریش هەیە چونکە هەمووی کیمیاین. پرۆژەکەی ئێمە چیە؟ بەکارهێنانی خۆڵ لەگەڵ ئاوی سماق و کەزانن خۆڵ کە ئەو مادانەی کە تیایەتی سوودێکی زۆر زۆری هەیە بۆ پێست و بەکارهێنانی سماق و کەزانن کە سەدەف چیە خانەکانی پێستمان بە ناڕێکی چالاک ئەبن بەڵام بەکارهێنانی ئاوی سماق وا ئەکات چونکە پێستەکە وشک ئەبێت و ئەداتە خوران و سوور ئەبێتەوە وا ئەکات کە خانەکانی پێستمان بە شێوەیەکی ڕێک چالاک ببنەوە بەکارهێنانی خۆڵیش وا ئەکات سەر یانی کۆتایی پێ بێنێت. باشە ئێستا ئەم پێکهاتەیە لە چی و چییە؟ لە خۆڵ، ئەبێ خۆڵێکی پاک بێت لەگەڵ ئاوی سماق، acidity، ئەم ئاوی ترشە ئەیدەی لەسەر ئەو شوێنەی کە سەدەفەکەی هەیە هەتا بتوانی تەڕی نەکەی ئەو شوێنە و بە زۆرتر لێی بەیت چونکە خۆڵەکە وشکە بێتەوە ئەوەرێ تا زۆرتر لێی بەیت نەجاحەتی زووتر. جیاوازی هەیە کاتەکانی شەو بێ ڕۆژ بێ یان لە چ کاتێکا یان خۆری بەرکەوێ بەری نەکەوێت؟ نا نا بەڵام تەڕ نەکرێ. بۆ ئەوەی بە زووترین کات نەجاتت بەت. کاریگەریەکەی لە دوای چەنێکەوە دەرەکەوێت؟ بۆ ماوەی ئەگەر بەپێی برین بەپێی برینەکەی و بەپێی جۆری سەدەفەکەی بەڵام بۆ هەموو جۆرێکێ بێت چونکە خانەکانی پێستمان بە ڕێکی چالاک ئەبن بەڵام بەکارهێنانی بۆ هەموو جۆرێکی سەدەف ئەبێت و بەپێی جۆری سەدەفەکەی مەسەلەن هی وا هەیە بەشێکی زۆری ئەگرێت هی وا هەیە کەمە بەپێی ئەوەیە. کەواتە ئەگەر زۆریش بێ زۆر بەکاری بێنێ کاریگەری خۆی بێت و چاکی ئەکات. بێ ئەوەی هیچ زیانێکی هەبێ. دەستەکانت خۆش. زۆر سوپاس. نمونەت زۆر بێ سەرکەوتوو بی. زۆر زۆر سوپاس. ئەم پڕۆژەیان قسەت هەیە لەسەر پڕۆژەکە؟ فەرموو. تەواو ئەو باسی کرد هەمووی باس کرد هیچت نییە تۆ ئیزافە؟ باشە گیان دەستتان خۆش. ئەم پڕۆژەیان ئی کێیە بۆمان باس کە فەرموو. ئێمە ئەم پرۆژەیەمان دروست کردوە بۆ لابردنی ئازار. ئەم پرۆژەیەمان بردوە بۆ چەندین دکتۆر و تاقیگە کە ڕازیان کردوە ئەم کرێمە ئازار لە ئەبا ڕۆژی سێ جار بەکارێندرێ ئەم کرێمە لە چی دروست کراوە؟ لە نیشاستە و زەنجەفیل و زەیتی زەیتون دروست کراوە. تەنها ئەو سێ پێکهاتەیە؟ باشە. ئەم کرێمە ڕۆژی سێ جار بەکارێنین بەیانیان نیۆڕوان و شەوان بەکارێنرێ کرێمەکە ئاوهایە. پیشانیشی بێن ئەگەر دیار بێت باشە. یەکەم جار کرێمەکە ئەیین لە کرێم زەنجەفیلەکە ئەیین لە بنەوە و دواتر لەگەڵ لەگەڵ ئاوا ئەیکوڵێنین و دواتر زەیتی زەیتونەکەی تێکەین و ئاخیرەمش نیشاستەکەی تێکەین نیشاستەکە بۆ ئەوە بەکارێنین بۆیە کرێمەکە وەکو ئاو دەرنەچێ وەکو کرێمێک دەرچێت ئەم کرێمە وەکو وتمان ڕۆژی سێ جار بەکارێنرێت. ڕۆژی سێ جار بەکارێنرێ ئەمە ئەگەر ئازارێکت هەبێ ئەبێتە ئازارشکێن یاخود ئەوەتا شوێنەکە سڕ ئەکات و ئەگەر ئازاریشت پێ بگات هەستی پێ نەکەی. نا بەس. برینەکە ئازاری هەبێت و دوایەوە کرێمەکەی لێ ئەیت ئازارەکەی دادەنێت. کەواتە ئەبێتە ئازارشکێن نەک سڕکەر دروستە؟ باشە هیچتان ماوە لەسەری باسی کەن؟ دەستان خۆش سەرکەوتوو بن. زۆر سوپاس. بێنە لای ئەم پڕۆژەیان قاپێکی چەور و پیسی داناوە بزانین ئەمەیان چیە؟ کامتان قسەمان بۆ کەن. سەرەتا زۆر سپاسی کەناڵەکەتان دەکەین بۆ ئەم دەرفەتەی بۆتان ڕەخساندووین. سپاس بۆ ئێوەش. هەروەک دەزانن ئەو بەرهەمانەی کە ئێستا بۆ پاککردنەوە بەکاردێن کاریگەری زۆر خراپی هەیە بۆ سەر تەندروستی مرۆڤ بەتایبەتی پێست و کۆئەندامی هەناسە. ئێمە وەک جێگرەوەیەک بۆ ئەم بەرهەمانە هاتووین ئەم بەرهەمەمان دروست کردووە کە ئیسفنجێکە. ئیسفنجەکە کریستاڵی تێدایە و بۆ پاککردنەوە بەکاردێت. بەڵێ. و بۆ کریستاڵەکە ئێمە خۆمان لە سۆدە و ئاو دروستمان کردووە، وەکو دەزانین سۆدە مادەیەکە بۆ پاککردنەوە بەکاردێت، ئێمە کردوومانە بە کریستاڵ بۆی. کریستاڵەکە خۆتان دروستتان کردووە؟ بەڵێ لە سۆدە و ئاو. و چونکە بۆ مادەیەکە بۆ پاککردنەوە بەکاردێت ئێمە کردوومانە بە کریستاڵ بۆی زیاتر بمێنێتەوە کاریگەری زۆرتر بێ. و بۆ دڵنیابوونەوە لە بەرهەمەکەمان ئێمە سەردانی تاقیگەی ڤینامان کردووە. لەم تاقیگەیە لەسەر پێستی 10 خۆبەخش تاقیمان کردۆتەوە و لە ئەنجامدا هیچ سووربوونەوە و کاریگەریەکی خراپمان لەسەر کەواتە پێستیان ئەمە نەبینیوە. یەکێکە لەو پڕۆژانەی کە مامۆستا دەرناخ ئاماژەی پێدا وتی لە دەرەوەی خوێندنگەکەیە. ئێستا توانن بە عەمەلی کارێکمان بۆ بکەن بۆی بیبینین؟ بەڵێ. باشە. ئەمەش یەکێکە لە تاقیکردنەوەکان کە. ئەمە هەر بە وێنەیە بۆی کە بەرچاوڕوونی هەبێت. بەڵێ بۆ بەکارهێنانیش تەنها پێویستمان بە چەند قەترەیەک ئاوی گەرم هەیە هیچی کەی ئەبێ ئاوەکە گەرم بێت؟ بەڵێ بۆی کریستاڵەکە بتوێنێتەوە و تایبەتمەندیەکەی بە کارلێکی خۆی بکات. بەڵێ. باشە. ئەمە ئەتوانێت لە بری چی و چی بەکار بهێنرێت؟ ئاماژەی پێ بەیت. ئەمە بۆ ڕۆژانە نا بەڵام بۆ نمونە بۆ پاککردنەوەی مانگانە ئەتوانین بەکاری بەین لە جێگەی فاست. باشە. و یانی بۆ نمونە فاست بۆنی زۆر زۆرە ئەمە وەکو جێگرەوەیەک بۆ ئەوە هیچ بۆنێکی نییە و هیچ کاریگەریەکی نییە بۆ سەر تەندروستی مرۆڤ. کەواتە کارئاسانیەکی باشە بۆ ئەو کەسانەی کە کێشەی هەناسەیان هەیە یاخود نەخۆشی ڕەبۆیان هەیە. دەستتان خۆش بێ هیچتان ماوە لەسەری باسی کەن؟ ئەمان ئەم وێنانە چی بوو؟ ئەگەر هەر پیشانی کامێرەکەی بەیت. بەڵێ ئەوە وێنەی کریستاڵەکانە کاتێک کە لە دروستکردنا بوو خۆمان لە دروستمان کرد وەکو وتمان ئەمە وێنەکانێتی stage ەکانی مە stage یەکەمە و stage ی ئەخیری دروستبوونی کریستاڵەکەیە. باشە دەستتان خۆش بێ هیچتان ماوە؟ مامۆستا دەرناخ ئەم خوێندکارانەی کە ئێستا لێرەن هەڵبەتە بە چاو ئەیان بینیت کە قۆناخەکانی تیا ڕەنگە سەرەتایی، ناوەندی و ئامادەییشی تیا بێ. تا چەند گرنگە ئەم جۆرە پڕۆژانە لە قۆناغی سەرەتاییەوە ئەنجامی بەن و لەگەڵ گەورەبوونیانە لەگەڵ ئەم پڕۆژانەیە گەورە بن؟ بە دڵنیاییەوە هەر خەیاڵە بچووکەکانە کە چەکەرە ئەکات وەکو تۆوێک لە ناخی مناڵەکانا لە دواییە نەمامێکی گەورەی لێ بەرهەمەهێنرێت بەڵام پرۆسەی پێگەیاندنی خوێنکار بەو پرۆسەیە ئەبێت کە پێویستەکا خوێنکار لە تەمەنێکی زۆر زۆر سەرەتاییەوە بیری خۆی هەبێت و هەوڵ بدات ئەو شتێک کە بە مێشکایەتی بیخاتە ڕوو یعنی ئەو بیرۆکەی کە هەیەتی بچێت لە تاقیگەیا بێت لە عەرزی واقیعا چۆن ئەکرێت بکرێت خوێنکارەکە بیکات بۆ ئەوی لە داهاتووە ئەو زانایەکی گەورەی لێ بەرهەم بێنێت داهێنەری لێ دروست بێت بەڕاستی ئەوەی کە زۆر زۆر مەبەستی ئێمەیە ئەو خاڵەیە. ئێستا ڕەنگە یەکێک ئەگەر ئەم بەرنامەیە ببینێ یا خوێندکارێ بیبینێ پرسیارێکی لا دروست بێ بڵێ ئایا ئەم خوێندکارانەی کە ئەم پڕۆژە جوان جوانانەیان ئەنجام داوە. ئایا لەبەر ئەوەیە کە خوێندکاری یونایتد ساینسن یاخود ئەوەتا خۆیان بیرۆکە و پڕۆژەکەیان هەیە، بەهرەیەکیان هەیە، تەنها خوێندنگەکە هاوکار بووە و ڕێنیشاندەریان بووە، دەستی گرتوون بۆی کە بیکەنە پڕۆژە؟ ئێمە لێرە توانین خوێندنەوەیەکی تر بۆ ئۆڵۆمپیاتەکە بکەین، بڵێین مناڵانی کورد، خوێندکاری کورد هیچیان کەمتر نییە لە خوێندکاری وڵاتانی دی کە ئەتوانن ئەو بیرۆکەی کە بە مێشکانیانەیەت بیکەنە ڕوو، پڕۆژەکانیان دروست بکەن. ئەوەی یونایتد ساینس ئەیکات تەنها ڕەخساندنی ئەو زەمینەیەیە بەڕاستی بۆ ئەوەی کە خوێندکارەکان تیایا بیکەن. خوێندکارانی دەرەوەی یونایتد ساینسیش بەڕاستی ئەتوانن چاو لە خوێندکارەکان بکەن، ئەو بیرۆکانەی کە هەیانە بیخەنە ڕوو لە ئەرزی واقیع، دوای ئەوە لە داهاتووە بیرۆکەی زیاتریان بۆیەت، پەرەی زیاتری ئەتوانن پێبەن. ئێمە یەکێک لەو تەوەرە گەرم و گوڕانەی لەسەر مێزی گفتوگۆی بەشی بەڕێوەبردنی یونایتد ساینسا زۆر باس ئەکرێت، ئەوەیە چۆن بتوانین خوێندکارانی تریش داغڵ بەم بەڕاستی بەم ئۆڵۆمپیاتە بکەین، خوێندکارە نی قوتابخانە حکومییەکان. حاڵی حازر نەگەیشتوین بە نەتیجەیەک، بەڵام لە پلان و لە پڕۆژەیە کە ئەم دەرفەتە بۆ خوێندکارانی تریش بڕەخسێنین تاکوو بەشداری لەم ئۆڵۆمپیاتەیا بکەن. کەی ئەچێتە بواری جێبەجێکردن یاخود جارێ لە مناقەشەیان؟ لە ئێستایا بابەتێکی گەرم و گوڕی سەر مێزی گفتوگۆیە. دی بەو هیوایەین. با بچمە لای پڕۆژەکانی تریش بزانین چی تر ماوە. ئەم پڕۆژەی کێیە؟ فەرموو. هی من و هاوڕێکەمە. ئەم پڕۆژەیەمان هەر وەک ئەزانین سەیارە داهێنانێکی زۆر باشە بۆ مرۆڤەکان، بەڵام لەگەڵ ئەوەشا هەنێ لایەنی خراپی هەیە بۆ نموونە وەک ئەو گازەی کە لێی دەرەچێ بۆ ژینگە خراپە. هەر بۆیە ئێمە سەیارەیەکمان دروست کردووە کەوا بە تاقەی شەمسی ئیش ئەکات، هەنێ جار سەیارەش ئەبێتە هۆی ڕووداوی هاتوچۆی مرۆڤەکان کە هەنێ جار ئەو ڕووداوە هاتوچۆیانەش ئەبنە هۆی مردن، بۆیە لە پێشی سەیارەکانیش موخناتیسمان داناوە کە لە عەکسی یەکن، کاتێک کە دوو سەیارەکە بەرەو ڕووی یەکن ئەو کاتە چونکە بە هۆی هێزی موخناتیسەکانەوە ناهێڵێ لە یەک بن. کەواتە ئێوە مەبەستتان ئەوەیە کە ڕووداوی هاتوچۆ کەم کەنەوە؟ بەڵێ وەکو ئەزانن سارە ساڵانە ڕووداوی هاتوچۆ دروست دەبێت بۆی سارە و زۆر خەڵک دەمرن بۆیە ڕووداوانە لەبەرئەوە ئێمە موغناتیسمان داناوە لەبەر لە دەوروبەری سارەکە ئەم موغناتیسانە چۆن چۆن ئیشەکەن بە ئەلکترۆماگنێتن بۆ نمونە تۆ لە کاتێ لە traffic light ای ئەم هێزی موغناتیسی ئەم سارە بۆ یە کارکاتە سەر ئەم سارە و بۆ نمونە تۆ بتێ بە ڕێکی بڕۆی بەڵام ئاراستەی سارەکە دەگۆڕێت و بەلای دەست ڕاستە دەڕات ئەمە چیە ئەم موغناتیسانە وامان لێ کردوە ئەلکترۆماگنێت بن کاتێ لە ژوورەوە دەستەنی بە button ێک بە دوگمەیەک وا کات کەوا موگناتیسەکان ئیش نەکان و هێزی هێزی ئەم موگناتیسە لەسەر ئەم سارە ئیش نەکات بۆیە ئینجا تۆ لەوانە پرسیارێکی شتە دەبێ بڵێی سارە کاتی لە ڕۆژای کە ئیسا بوون زۆر ئیش ئەکات لە ناو بۆیە شەحنەکەی نەمێنێت ئیتا تر تۆ بڵێی شەحنە کاتێ تەواو بوو تۆ بە چی ئەڕۆی بە ڕێی وانیە ئێمە چیمان کردوە ئێمە شوێنێکی شەحنمان بۆ شوێنی شەحنێکمان بۆ داناوە کار کاتێ ڕۆیتە ماڵە ئەتوانی کاتێ ئیشی بە سارەکە نەما لە ماڵە بیکەیتە بە شەحنەوە و شەحنی خۆی بۆ دروست ئەکەین بە تایبەت. باشە تۆزێک ڕوونتر ئەگەر بابەتەکە باس کەین ئێستا ئەمە لێرە موگناتیسەکانی وایە حەتمەن سەیارەش پارچەی ئاسنی تیایە ئەو کاتە ئەم موگناتیسە هێزی کێشکردنی ئەم سەیارەی نابێت بەرکەوتنی بێ یان ڕایکێشێ. ئاخر ئێمە وتمان لە دەوروبەری سەیارەکە هەمووی دادانێین ئیتر لەو کاتەی بەڵێ لەو کاتەیە کاتێ ساریک هاو ئەگەر هەستی پێکرد کە وابلیەکە ئاراستەی سەیارەکە بگۆڕێ ئەتوانی دەست بنێ بە دوگمەکە و ئەگەر ئاراستەی سەیارەکە بگۆڕێ و کاتا بێ سەیارەی تەنیشتیشی هەمان بابەت بێ بەڵام وایە بەڵام ئێمە دەستنین بە دوگمەکە و واکە مەکناتیسەکان ئیش نەکەن. ئەتوانن بە عەمەلی پیشانمان بەن؟ بەڵێ. ئەکرێت؟ بەڵێ محەمەد ئەمە لێوە دانێ ئەمە لێوە دانێ. بەڵێ کاری پێکە. بەر نەبێتەوە. بەر نابێتەوە نایەڵێت. ئێستا نایەڵێت. نایەڵێ بەری بەڵێ بە پیلیشی تیا نیە گەر بە پیلیش دەکات تەنها بە تاقە شەمسەکە. باشە تەنها هۆکار بۆ ئەوەی کە ئێوە بیرتان لە پرۆژەیەکی ئاوا کردەوە نەبوونی ڕووداوەکانی هاتوچۆ بوو؟ لەگەڵ لەگەڵ ئەو دوکەڵەی کەوا لە سارەکەوە دەردەچێت بۆ ژینگە خراپە. بەڵێ. هەر وەکو ئەو باسی کرد. باشە دەستان خۆش بێ هیچی تر ماوە باسی کەن لەسەری؟ نا وەڵا. دەستان خۆش بێ ماندوو نەبن سپاس. ئەمە پێم وابێت دوو پرۆژەیە ئەم پرۆژەیان ئی کێیە گەر بێن ئاماژەیەکی پێ بەن؟ دەستکێشێک ئەبینین فەرموو. پێشەکی بەخێرهاتنی کەناڵەکەتان ئەکەین. سپاس. سپاس ئەکەم. وەک ئەزانن. تەقریبی چەند ساڵێک ئەبێ بەهۆی کێشەی جەڵدەوە کەسێکی زۆر لەم لە مرۆڤایەتی لەناوچووە بۆ ئێمەش هەستاین بە دروستکردنی دەستکێشێک کە لە شەوانەیە تر سەعات بەدڵی خۆتە لە ڕێی کۆمپیوتەرەکەوە ئاماژەی پێی سەعاتی جارێ بێ نیو سەعات جارێ دە دەقە جارێ پێنج دەقە جارێ بێ ئەم دەستکێشە بەپێی ڕەزامەندی خۆ و دەئەخرێت و ئەکرێتەوە بەهۆی ئەوەی کە ئینسان کە ئەخەوێت جوڵەی جوڵەی دەست و قاچی نامێنێت بۆی خوێن تیا ئەمێت کە هەڵەسێ لە خەو ئەو خوێنە مەیوە لە دەستیا ئەگەرێتەوە بۆ دڵی و ئەبێتە هۆی جەڵدە ئێمەش هەستاین بە دروستکردنی ئەم دەستکێشە و. کە پێکهاتووە لە ماتۆڕێک لەگەڵ چەند پەتێکە بۆی شەوانە دە دەقە جارێ یا 20 دەقە جارێ بە قوەتێکی کەم دەسێ بجوڵێنێت بۆی هەم ئەزیەتی دەسەکە نایەت و شەوانەش خەبەرێ ناکاتەوە جا ئێمە لە سایە 93 کێشەکەمان چارەسەر کردووە بۆ خەڵکی سەروو 40 ساڵ کە خوێنەکە لە دەسا کۆ ئەبێتەوە ئەچێ بۆ دڵ شەوانە دەستی دەستی ئەجوڵێنێت چونکە لەشی لە جوڵە ئەوەسێت و دەستی ناجوڵێنێ شەوانە ئەمە دەست دەجوڵێنێت بۆی خوێنەکە لە دەستا کۆ نەبێتەوە و دەمارەکانی دڵ نەگیرێت. پێکهاتەکانی چی و چی بوون؟ دەستکێشێک و ئەو. دەستکێشێک و ئەم دەستکێشێک و ئەم جیهازە. باشە. کە ئەگەر پەرەی کە ئەگەر پەرەی پێ بدرێت ئەتوانێ ئەو جیهازە یانی بە شێوازێکی باشتر بشارێتەوە بە پیلێکی کەمتر ئیش بکات و نرخێکی زۆر زۆر کەمیش هەیە بۆ کەسانی کە. بیرۆکەی پڕۆژەکە گەڕێتەوە بۆ کەی؟ ماوەی چەندێک ئەم بیرۆکەیەتان هەیە تا کار گەیشتە ئەوەی کە ئێوە کاری لەسەر کەن و بیکەنە پڕۆژە؟ تەقریبی سێ چوار مانگ لەمەو پێش ئەو بیرۆکەمان بوو، هەو لە ڕێی ڤیدیۆیەکەوە بوو کە باسی کێشەکەی کرد کە شتەکە نەبوو، ئێمەش هەستاین بە چارەسەرکردنی کێشەکە و ئەمەش نەک بۆ کەسانە نەک بۆ کەسانە بۆ کەسانی کە تازەی قۆناخیش لێ یاون دەستیان لێ ئیش کەوتووە هەم ئەمەش علاج تەبیعیەکە بۆیان. هاوکارێکی باشە بێ. ئێوە خۆتان مەبەستانە کە بڵێ تەمەنەکەتان دیاری کردووە کە ئەڵێن لە سەروو 40 ساڵەوە یاخود ئەوەتا هەر کەسێک کە گرفتێکی تەندروستی هەبێ توانای دەست جوڵانی نەبێ ئەوە بۆ یەکات. بۆ ئەمە هەموو کەس ئەتوانێت بەکاری بێنێت هەموو کەس ئەتوانێت بەکاری بێنێت و گرفتێکی تەندروستیش ئەگەر زۆر کێشەی لەسەر بێت ئەتوانێت لە ڕێگەی ئەمەوە چارەسەری کا بۆ نمونە خەستی خوێن بێت یان بۆم کێشانە توانێت چارەسەری بکات. دەستەکانتان خۆش بەو هیوای کە پڕۆژەکەتان گەورەتر بێت و زیاتر کاری لەسەر بکرێت. ئەم پڕۆژانی کێ بوو؟ ئەمە هی ئێوەیە؟ ئا ئەوەیان لای ئەوە. فەرموو. سەرەتا زۆر سوپاستان ئەکەین بۆ ئەم سوپاس بۆ تۆش. ئەگەر باس لە یاریەکە بکەین یاریەکە یاری جیهانی کراوە ئێمە باسمان چیە لە یاری جیهانی کراوە ئەتوانین لەم یاریە هەرچیەک بوێ بیکەی بۆ نمونە خانوو بکڕی سەیارە بکڕیت ئیش بکەیت لەگەڵ هاوڕێکانتا یاری بکەیت هەرچیەک بتەوێ بیکەیت بۆ نمونە ئەم یاریە بە دوو شێوەش بەردەستە یاریەکە بە جۆری ئۆنڵاین لە ئێستا بەردەستە بەڵام لە داهاتووە بە جۆری چیرۆکیش بەردەستە بێ کە لەو کاتە توانی mission ەکان تەواو کەی مەرحەلاتەکان بکەیت و پارە کۆکەی توانێ بۆی شتەکانی ناو یاریەکە بکڕیت. ئەمە پێویستی بە نێتە بێت؟ بەڵێ. پێویستی پێ بێت. باشە هاوکارانم ئەڵێن دیار نییە بۆی کە لێرا داینێین ئاساییە لەسەرەوە داینێین؟ فەرموو تۆش ئاماژەیەکی پێ بە. هەروەها لە کاتی یاریەکە خاڵ و point و شتەکان ئەبێ بە پێشبڕکێی سەیارەکە بکەویتەوە هێشتا ئەوە demo کەیەتی ماوەیەکە بە شێوەی سلێمانیش بەردەست دەبێ. باشە مایکەکە بەی بە ئەو با قسەکەی بکا بەڵێ. بەڵێ ئەمە خۆی map ەکەی هینی سلێمانیە بەڵام ئەمە بەس بەشێکی یاریەکە یانی مەبەستمان demo کەیەتی ئەمە بەس بەشێکیەتی ئەگینا یاریەکە خۆی زۆر زۆر گەورەیە map و شتەکەی و هەموو شتێکی تیایە. بۆ یاریەکە تەمەن دیاریە کەن لە چ تەمەنێکەوە توانێ بەکاری بێنێت یاخود. تەبعەن بۆ بۆنی جۆرەکە ئەگۆڕێت ئۆنڵاینەکە هەموو تەمەنێک ئەتوانێ یاری پێ بکات بەڵام جۆری story یەکە لەوانەیە نەختێک شتی تیا بێت بۆ تەمەنێکی گونجاوتر بۆ ئەو کاتە ئێوە پێوەری بۆ دانێ باشە دەستان خۆش بێت. زۆر سوپاس. سوپاس سەحنێکە بینین سێپایەک بوخارێک ئەمە چیە؟ سەرەتا بەناوی خوای گەورە مێهرەبان دەست خۆشی بۆ ئێوە ئەکەم کە هاتن بۆ ئێرە دەست خۆشی لە مەکتەبەکەمان ئەکەین کە یارمەتیەکی چاکی ئێمەیە من ناوم یونس هیوا ئەم ڕەفیقەشم. من ناوم ژیر عوسمان لە مەکتەبی سەڵاحەدین پۆلی دەین هەردووکمان بە یارمەتی ماڵەوە مامۆستاکانمان مامۆستا یونس عەلی لەگەڵ مامۆستا محەمەد ڕەوف مامۆستای فیزیان بە پشتگیری ئەوان توانیمان ئەم پڕۆژەیەمان گەشە پێ بێن. بۆمان باس کەن پڕۆژەکە چی ئەکات؟ ئەم پڕۆژەیە سێ سوودی سەرەکی ئەم پڕۆژەیە بەرهەمهێنانی کارەبا و پاکردنەوەی ئاوی پاکردنەوەی ئاوی پیس بۆ نمونە ئاوی تانجەڕۆ لەگەڵ. چۆن یانی کاڵێن ئاوی پیس پاکاتەوە؟ بەڵێ ئەم تیشکی خۆرەکە لەمە ئەیا. باشە. ئەیگەڕێنێتەوە بۆ نمونە با بڵێین ئەگەر تیشکی خۆرەکە 20 بێ ئەو لەوانەیە بە 40 بە پەنجای سیلیزی بڵێ بیگەڕێنێتەوە. ئەبێتە عاکسێک. بەڵێ. بەڵێ. ئەو کاتە ئێمەش با بڵێین ئەو مەنجەڵە بوخارە ئەیەنین تۆزێ ئاوی تێ ئەکەین. باشە. ئاوەکە مەبەستان کە وتتان ئاوی پیس ئەو ئاوە پیسەیەکەنەوە؟ بەڵێ ئاوی پیسەکەی تێ ئەکەین. بەڵێ. تیشکی خۆرەکە لێی ئەیە. باشە. ئاوەکە گەرمەکا. ئاوەکە گەرمەکا ئەبێ بگاتە سەتی سیلیزی بۆیە ئاوەکە پاکەوە بێ باشە. خۆم تاقیم کردووەتەوە. ئەو 100 پلەی سیلیزیە کە مەبەستە هەر تەنها بە خۆرەکە ئەگاتە هەر بە خۆرەکە ئەگا. خۆم تاقیم کردووەتەوە لە ماوەی سێ بۆ چوار کاژمێرا گەیشتووەتە پەنجای سیلیزی نەگەیشتووەتە سات چونکە دەرەجەی حەراری خۆرەکە 20 بووە. ڕەنگە ئەمە بۆ هاوین پڕۆژەکە سەرکەوتووتر بێت. خۆم لە زستانا تاقیم کردووەتەوە. باشە. ئەو کاتی بۆ نموونە لە هاوین کە تاقیمان کردەوە ئاوەکە سەتا هەزار ئەگاتە سەتی سیلیزی. بەڵێ. کە گەیشتە سەتی سیلیزی لەبەرئەوە مەنجەڵی کەمان هەڵنەگرت بوخارمان هەڵگرت ئەگەر مەنجەڵی کە بوایە بوخارەکەی بە هاکەزایی دەرەچوو ئێمە نامانەوێت هاکەزایی دەرچێت بۆ بۆی کارەباکە دروست کەین ئەو کاتە مەنجەڵی بوخار باشترین مەنجەڵ بۆ بۆی هەڵی بگرین چونکە لە یەک point ا دەری ئەکا لە یەک نوقتەوە دەری ئەکا ئێ ئەو کاتە ئێمەش ئەتوانین fan ێکی ئاوا یان لەوە گەورەتر بکەینە بەردەم ئەو شوێنی کە هەواکەی لێ دەرەچێ کارەبامان باتێ. باشە ئێستا ئەگەر ئەگەر پڕۆژەکە گەورەتر بکەن ڕەنگە ئەمەیان ئاسان بێ بەڵێ ئەمە ئاسان ئەگەر پڕۆژەکە بۆ بوخارەکە چی ئەو کاتە؟ بوخارەکەش ئەو کاتە ئەتوانین مەنجەڵێک زیاتر گەورەتر دروست کەین بۆ نمونە ئەگەر شەریکەی لە خۆی بگرێ ئەو کاتە ئەتوانێ گەورەتری کاتەوە. ئەبێ شەریکەیەک ئەو تایبەتمەندیانەی بەڵێ ئەمەیان بۆ چێ بێت؟ ئەوە بۆی کە هین focal point ەکە کە تیشکەکە ناگەڕێتەوە بیە لە هینی مەنجەڵەکە خواری مەنجەڵەکە ئەبێ ستانداردێکی ئاوای بۆ دابنێی بۆی ئەو هینەی تیشکەی لێرەوە ئەگەڕێتەوە بدا لە جسمی هینەکەیە مەنجەڵەکەیە. دەستتان خۆش بێ ئەڵبەتە پڕۆژەیەکی زۆر جوانە گەر حکومەت گوێی لێ بێ بە قسەتان بکا هاوکارتان بێ پڕۆژەکە گەورەتر بکەن بەرهەمێکی زۆر باشێ ئەگەر گەورەترشی بکەین ئەو کاتە تیشکی خۆرەکە زیاتر بەرەکەوێ زووتر گەرمتر ئەبێ. ئەم مادەیە چیە لێتان ناوە لە مادەیەک وەکو ئاوێنەیە. وەکو ئاوێنەیە. بەڵێ. هەر ئەتیادی بڵێی ئەیکڕیت و خۆتان لێتان نا؟ لێیت بەڵێ. باشە یانی کەواتە ئەمە پێکهاتەکەی لە دوو مەوادە یان دوو پارچەیە؟ بەڵێ. لە یەکتان ناوە. بەڵێ. دەستان خۆش بێ هیچ ماوە باسی کەن لەسەری؟ نەوەڵا. دەستان خۆش بێ. زۆر سوپاس. دوو خاتوونی ئازیز ئەلێرەن پێم وابێت میوزیک ژەنن ئەگەر میوزیکێکمان پێشکەش کەن سڵاتان لێبێ. زۆر سوپاس. قسەمان بۆ کەن؟ لەسەر خوێندنگەکە، لەسەر پڕۆژەکان یا ئەوەتا یەکسەر دەست دەکەن بە ئەنجامدانی چالاکیەکە؟ فەرموو فەرموو. ئاوازە چی بوو پێشکەشتان کردی؟ ئاوازی پارۆن هی گیپسی کینگە. باشە دەستت خۆش بێ. ماوەی چەنێکە سەرقاڵی ئەم بوارەی؟ ماوەی دوو سێ ساڵە خەریکی ئەمەین. دوو سێ ساڵە. ئەی بۆ ئەم چالاکییە چەنێک پرۆفەتان کرد تا بەیەکەوە بیکەن؟ پێنج دەقە پێشەوەی بین. پێنج دەقە؟ بەڵێ. دەستتان خۆش بێ ویستم تۆزێ قسە کەن. دەستتان خۆش بێ. با بگەڕێمە لای مامۆستا دەرناخ، ببورە مامۆستا دەرناخ بەجێمان هێشتی بەس پڕۆژەکان گرنگ بوو لامان بەسەریان کەینەوە. زۆر سپاس مامۆستا دەرناخ. ئەم دواتریش دەچینە لای ئەم دوو خاتوونە جوانە. ئەم پڕۆژەیە کە ئەنجامدا یان ئەم ئۆڵۆمپیاتە تەنها لەسەر ئاستی سلێمانی بووە یاخود لەسەر ئاستی کوردستان بووە؟ لە دوای ئەوەی کە ئەو خەڵاتانە وەرگیراوە ئایا ئەبرێنە ئێراق؟ چی لێیەت ئەم پڕۆژانە هەر ئاوا مێنێتەوە؟ ئەم پڕۆژانە بەو جۆرە نامێنێتەوە. دوای ئەم پڕۆژانە پڕۆژە سەرکەوتوەکان خەڵات دەکرێن. خۆشبەختانە دوێنێ توانیمان مەراسیمێک ساز بکەین تیایا خوێندکارە سەرکەوتوەکان خەڵات کران. لە سەیا دەی پڕۆژەکان مەدالیای ئاڵتونی وەرگرت، لە سەیا بیستی پڕۆژەکان مەدالیای زیوی وەرگرت، لە سەیا 30 پڕۆژەکان مەدالیای برۆنزی وەرگرت. واتە لە سەیا شەستی کۆی پڕۆژەکان خەڵات کران بە مەدالیا گشت خوێندکارەکان و بڕوانامەی بەشداریکردنی هەژدەیەمین ئۆڵۆمپیاتی ئینپۆشیان وەرگرت. لە دوای ئەوە پڕۆژە سەرکەوتووەکان ئەوانەی کە نمرەی زۆر زۆر بەرزیان بەدەستهێناوە، با بڵێین مەدالیای ئاڵتونیان بەدەستهێناوە، ئێمە زەمینەسازییان بۆ کەین تاکو بچنە دەرەوەی وڵات، لە دەرەوەی وڵات بەشداری ئۆڵۆمپیاتە نێودەوڵەتییەکان بکەن. پێم خۆشە ئاماژەیەک بۆ بکەم، لە وڵاتانی جیاوازی جیهاندا بە تایبەتی ئەمریکا، لە هەمان کاتا چەند وڵاتێکی ئەوروپا هەن کە ساڵانە ئەم ئۆڵۆمپیاتانە بۆ خوێنکارانی ئاستی سەرەتایی، ناوەندی، دواناوەندی ڕێکدەخەن. ئێمە ئەو خوێندکارانەی کە پڕۆژەکانیان زۆر ناوازەن، دەرفەتی ئەوەیان بۆ ئەڕەخسێنین، زەمینەسازی ئەوەیان بۆ کەین کاتێ بچنە دەرەوە بەشداری ئەو ئۆڵۆمپیاتانە بکەن. لە ماوەی ئەو 17 ساڵەی ڕابردوو، ئەمساڵ هەژدەیەمین ساڵە، ماوەی 17 ساڵەی ڕابردوو بەشداریان کردووە لەسەر ئاستی نێودەوڵەتی؟ بە دڵنیاییەوە چەندین پڕۆژەمان بەشداریان کردووە، حەتا لە ئەرشیفا ماون کە بە جلی کوردییەوە و بە ئاڵای کوردستانەوە نوێنەرایەتی کوردستان ئەکەن، خوێندکارەکان پڕۆژە زانستییەکانیان تەقدیم ئەکەن لەوێ، لە هەمان کاتیشا جێی خۆشبەختییە کە خوێندکارەکان بە مەدالیای ئاڵتون و زیوەوە واتە بەبێ پاداشت نەهاتوونەتەوە بۆ کوردستان، پڕۆژەکانیان لەوێش سەرکەوتنی بەدەست هێناوە. دەستیان خۆش بێت و سەرکەوتنی زیاتر، هەڵبەتە هەموویان سەرکەوتوون، ئەبێ بڵێین سەرکەوتنی زیاتر، بە هیوای سەرکەوتنی زیاتر. بچمە لای ئەم دوو خاتوونە جوانەش، هەڵبەتە کۆلێژەکانی یونایتد ساینس هەفتانە چالاکییان هەیە، دروستە؟ ئەم هەفتەیە کەوتۆتە هەفتەی چالاکی کوردی. با بچمە لای ئەم دوو خاتوونە جوانە، خۆیان مایکیان لایە، باسێکی چالاکییەکەمان بۆ بکە بزانین لە ماوەی هەفتەی چالاکی کوردی ئێوە چی ئەکەن؟ بەخێربێن. زۆر سوپاس. ئامانجی سەرەکی ئێمە لەم سازکردنی ئەم چالاکیانە زیندووکردنەوەی داب و نەریت و کولتووری پیرۆزی کوردییە. ئەمساڵ هەستاین بە سازکردنی چەند چالاکییەکی جیاواز وەکوو مەراسیمی خەنەبەندان یان خوێندنەوەی هۆنراوە و شیعری کوردی یان پۆشینی جلی کوردی و فرۆشتنی خواردنی کوردی یان کوردەواری. باشە. بە یارمەتی مامۆستاکانمان تەبعەن. ئەمە لە کوێ ئەنجامەیەن؟ هەر لە خوێندنگەکە یان لە دەرەوەی خوێندنگە؟ لە ناو خوێندنگە. لە ناو خوێندنگەیە. باشە بچیتە لای ئەو خاتوونەش ئەگەر قسەیەکمان بۆ بکا، هەرچەند وتی قسە ناکەم بەس قسەیەکمان بۆ بکا. چەند ئاشنای کلتور و کەلەپوری کوردیت هەرچەند تەمەنێکی زۆرت نییە تەمەنێکی نابێ بڵێین مناڵ گەنجت هەیە تا چەند شارەزا و ئاشنای کلتور و کەلەپوری کوردیت؟ بەڕاستی یانی من پێشتر زۆر شتم نەئەزانی بەڵام هەر لێرەوە ئەم شتانە ئەبینم جا ئەچم و ئەم کەرەستە کۆنانە ئەبینم باشە یانی یەتە بەرچاوم بەڵام هەر بڵێین ئەوەنە زۆر نییە. لە acting و شتەکانیانەوە با بڵێین فێرەبین چیە بکەن بەس یەکجار زۆر نا زۆر. کەواتە ئەنجامدانی ئەم جۆرە چالاکیانە هاوکارێکی باشە بۆ ئێوە کە زیاتر ئاشنای کلتور و کەلەپوری کوردی بن. ئەگەر ئەم چالاکی و شتانەش نەبێ ئەوە هیچ نازانین لەوانەیە لە هەنێ تەلەفزیۆن و کەناڵ یان لە گەورەکانەوە بیبیستن. یان لە گەورەکانەوە بیبیستین بەڵام بە ڕاستەخۆیی نایبینین هەر لێرەوە یانی لەم چالاکی و شتانەوە. دروستە کەواتە سوودتان لێ بینیوە. تۆش سوودت لێ بینیوە؟ دەستان خۆش بێ هیچتان ماوە باسی کەن لەسەر چالاکیەکە؟ سپاس بۆ ئێوەش ماندوومان کردن. مامۆستا دەرناخ ئەم چالاکیانە کە. ئەنجام درا؟ هەڵبەتە ئاماژەت پێ کرد کە وتە ڕۆژی شەممە وەکو بڵێ پێشانگاکە کراوەتەوانێ، هەڵبەتە کەسان و میوانی زۆر سەردانی ئێرەیان کردووە لە کەسانی کاربەدەست، لە کەسە ناودارەکان، کەسانی دیاری ناو شاری سلێمانی. هەڵوێستیان چی بوو؟ تێڕوانینیان چۆن بوو بەرامبەر بە پڕۆژەکان؟ جێی دەستخۆشییە کە کاربەدەستانی شارەکە چ لە حکوومەت و لە خۆجێیی سلێمانی، کاربەدەستانی بەڕێوەبردنی خۆجێیی سلێمانی هەموویان با بڵێین بانگێشتنامەمان بۆ ناردوون بە سوپاسەوە زۆرێکیان توانیان بەشداری بکەن لە ئۆڵۆمپیاتەکەیە. جگە لە دەستخۆشی و هاندانی خوێندکارەکان هیچ شتێکی تریان نەبوو. ئەمەش بۆ ئێمە بەڕاستی زۆر زۆر گرنگە بەشداریکردنی کاربەدەستانی وڵات بۆ ئەوەی بێن لە نزیکەوە پڕۆژەکان ببینن، چونکە دەبێتە تەشجیعکردنێک بۆ خوێندکارەکان کە دەبینن کەناڵەکانی ڕاگەیاندن هاتوون و کاربەدەستانی حکوومی و حیزبی هاتوون تەماشای پڕۆژەکان دەکەن، تەشویقێکی زیاترە بۆ خوێندکارەکان، هاندەرێکە بۆیان تاکوو ئەوەی بەردەوام بن ساڵی داهاتوو پڕۆژەی باشتریان هەبێت پێشکەش بکەن. دەزگاکانی ڕاگەیاندن ڕۆڵیان چی بوو لە ناساندن یان لە باسکردنی ئەم پڕۆژانەیە؟ ئەویش جێی دەستخۆشییە. نەک تەنها بۆ ئەمساڵ، بە گشتی بۆ تەواوی ساڵەکانی تریش کە ئەنجامتان داوە. ڕاستەکەی چەند ساڵێکە کاتێک پێشتر دەزگاکانی ڕاگەیاندن نەیاندەزانی کە ئۆڵۆمپیاتێکی لەم شێوەیە بەو حەجمە دەکرێت و لە ئامانج و هەدەفی ئۆڵۆمپیاتەکە شارەزا نەبوون. ڕاستەکەی ئێمە هەستاین بە سەردانکردن ئۆڵۆمپیاتەکەمان بۆ باسکردن، بە سوپاسەوە زۆرێک لە کەناڵەکانی ڕاگەیاندن و پێشم خۆشە سوپاسێکی تایبەتی گەلی کوردستان بکەم کە هەر لە بیدایەت لە سەرەتای ئۆڵۆمپیاتەکەوە لەگەڵمانا بوو، هاوڕێ لەگەڵ کەناڵەکانی تری ڕاگەیاندن. ڕۆڵی ئەوانیش ئێمە بەڕاستی بەرز دەینرخێنین. دەستخۆشی و سوپاسی تایبەتیمان بۆ بۆیان هەیە. نا ئەوە ئەرکی خۆمانە، ئەڵبەتە ئەنجامدانی ئەم پڕۆژانە شتێکی گەورەیە بۆ کورد نەک هەر تەنها بۆ ئەم خوێندکارانە، پێویستە کە باس کرێ لە ڕاگەیاندنەکانەوە بۆی کە هەمووان بیبینن. مامۆستا دەرناخ لە ماوەی ئەم 18 ساڵەیە کە ئەم چالاکیانەتان ئەنجام داوە چ چالاکییەک زۆر زۆر جیاواز بووە، زۆر سەرنجڕاکێش بووە لە لای ئێوە یاخود لە لای ستافی ئیدارەی خوێندنگەکە؟ ڕاستیەکەی هەندێک پڕۆژە هەیە پڕۆژەی ژینگەیین، ئەو پڕۆژانە زۆر با بڵێین چونکە ئێستا بابەتێکی هەنووکەییە لە جیهانا، پرۆسەی global warming کە دونیا بەرەو گەرمی دەڕوات، لە ماوەی پێشووشا نەتەوە یەکگرتووەکان کۆڕبەندێکی فراوانی سەربارەت بەمە بەم بابەتە بەست. ئەو پڕۆژانەی کە بابەتی ژینگەیین زۆر سەرنجی ڕاستەکەی ئێمە ڕاکێشێت. هاوکات لەگەڵ ئەوەیا ئەمساڵ چەند پڕۆژەیەکی ناوەزە هاتە ناوەوە، ئەویش پڕۆژەی ڕۆبۆتیکس بوو. هەندێک لە خوێندکارەکان هەستابوون بە دروستکردنی ڕۆبۆت و ئەو ڕۆبۆتانە کارئاسانی بۆ مرۆڤەکان دەکەن و تیایا هەندێک بە بەکارهێنانی چەند پرۆگرامێکی coding ئەو ڕۆبۆتە دەچێت شت دروست دەکات. بۆ ساڵانی پێشوو وەکو وتم بابەتە ژینگەیەکان زۆر زۆر گەرموگوڕ بوون، ئەمساڵیش بە هەمان شێوە گرنگی تایبەتی پێدرا. جیاواز لە ساڵانی پێشوو ئەمساڵ وانەی ئەو بابەتی دروستکردنی ڕۆبۆت یەکێکی تر بوو لەوە. پێم خۆش بوو پڕۆژەکە بێتە ئێرە، بەڵام هەندێک لە پڕۆژەکانمان ئێستا چوون بۆ هەولێر، لە هەولێر نمایشی پڕۆژەکانیان دەکەن، بانگێشت کراون لە لایەن قوتابخانەکانی ستێلینگەوە لە هەولێر. پێشبڕکێ لەسەر ئاستی عێراق ئەکەن ئەو پڕۆژانە گەر نا وەکو وتم ئەو پڕۆژەیە زۆر ناوازە بوو. دەستتان خۆش بێ ئیشەڵا ئەگەر دەرفەت هەبێت پێمان خۆشە پڕۆژەکانی تریش جارێکی تر پیشان بدرێتەوە. سپاستان. زۆر سپاس مامۆستا دەرناخ ماندوومان کردی. سپاس بۆ سپاس بۆ ئێوەش. سپاس تەواوی بۆ ئەو ئێوەش. خوێندکارە ئازیزانە ماندوومان کردن. زۆر سپاس بۆ مامۆستا دەرناخ ڕەوف کە بەڕێزیان یاریدەدەری بەڕێوەبەری گشتی یونایتد ساینسن هەڵبەتە ئەم خوێندکارانە هەریەکەیان کە لە ئێستایا پڕۆژەیەکی بچووکیان ئەنجام داوە، بەڵام ئەگەر هاوکاریان بکرێت، دەستیان بگیرێت، ئەوا لە داهاتوودا هەریەکەیان دەبێتە زانایەک و پڕۆژەکانیان گەورەتر دەکەن و بەرهەمی زیاتریان دەبێت بۆ کورد و بۆ کوردستان. بە یارمەتی هاوکارانم تەواوی پڕۆگرامی ئەمڕۆمان پێشکەش کردن. کاتێکی خۆش خواتان لەگەڵ.